بەنای خوا سڵاتان لێ بە هەوڕێیان بۆ هیوایم کەواە هەر شوێنێک بن باشووتتان درۆست بن ئینشاءڵڵا لەم بابەتە ڤیدیۆیەدا هاوشێوەی بابەتەکانی تر ڤیدیۆکانی تێتی شێخێنە سەر پرۆگرامێکی تر پرۆگرامێکی تایبەت هاوشێوەی پرۆگرامەکانی هایسس و پرۆماکس و پرۆتاب و کیم کاد و دووسیم دیدەبرسیم کەمیش پرۆگرامێکی ساڵ نازدار و بێوێنەیە بە قەبارێکی کەمەوانەیە بە 50 تقریبان قەباری 55 مگابایتەوانێ کاتوانڕێت بۆ هەموو کردە رەسیمولشنەکان بۆ هەموو پلانتانیکەوە بوونی هێو ئارەزوومەندی خۆمان ئیشی لەسەرکەین سوودی لێ وەربگیرێت ئەم پرۆگرامەش دەژێن ناونیشانی چییە COCO K1 to K1 کە ناونیشان و ناوی پرۆگرامەکەیە بەکارهێنەی بۆ تەواوی کردە رەسیمولشنەکان وایستا هەنگاو بە هەنگاو پێکەوانێ هەوڵ دەینکەوە چۆن ئەم پرۆگرامە سەرەکیە دەستکەین بۆ دواتر ئەو پرۆگرامانەیکەوە یارمەتی دەرم بۆ ئەم پرۆگرامە بە هەمان شێواز دەستمان کەوێت من لە بەشی ژێرۆی ڤیدیۆکەمدا لە دیسکرپشنەکەدا لینکەکەدا بۆ دادەنێم کەوا پاسەخۆ لەوێتی بۆ کوێ بۆ پەڕەی سەرەکی پرۆگرامەکە ئەم شێوازە کلیک هێرتو کۆنتینیو کەمێک چاوەڕێکەین هەتا وەکو لینکەکەمان بۆ حازر دەبێت بەڵێ ئەم شێوازە get link بەڵی هەورێن ئەمە پڕی سەرێکی COCO-یە دیقەت بن لای بەشی چەپەوانێ COCO ئینستاڵ لە ئێستاە کەوا بوونی هەیە ڤێرژنی 3.3ە کەوا بۆ نمونە تاوستنی ڤێرژنیەتیت کە لە ئێستاە بەردەستە ڤێرژنەکانی 3.2 3.1 بەم شێوازە هەیە بەڵام ئێستا تاوستنی ڤێرژنی کە لە 2018ەیە بۆ نمونە بڵاو کراتوانێ برتەرەشی 3.3 بەڵام ئێستا کە بۆ خودی خۆی ئەبری دەکاتوانێ 3.3.0.2 کە لە ئەسنای داوازانی پرۆگرامەکەیە ئەوە دەتوانین ئەبدەی کەینەوانی دەستمان کەوێت ڕاستەخۆ لێرەیە چی ەکەین کلی لەسەر پرۆگرامەکە ئەکەین دایە بزێنێ ئەگەر ڕاستەخۆ هەر پرۆگرامێکی داونلۆد دەست هەبێت ڕاستەخۆ بۆ خودی خۆی دابزێت ناو کۆمپیوتەرەکە و هەر کێشەیەکیشت هەبوو ئیف یو هاڤ ئەنی پرۆبلم کلیک هیر بەڵام ئەگەر ڕاستەخۆ دابەزی منە کۆمپیوتەرەکە دواتە هیچ شکالێک نیە ئەگەر دیقەت بن لێرەیە من ڕاستەخۆ پرۆگرامی داونلۆد مەنەجەرم هەیە دیقەت بن 53 مێگابایتە تۆ توانی بەردەوام بیت کلیک بکەیت هەتا وەکو داونلۆد دەبێت بەڵام ئەوەی جێگەی باسێکەوە قسەی لەسەر بکەین مەبەستمە ئەوەی کە پرۆگرامێکی تر هەیە کە یارمەتیدەری ئەم پرۆگرامە سەرەکیەیە بریتی لە چی کەم سێپەرەیشن لە چی شتێک یارمەتیەدا لە تەواوی ئەو چاوەڕانی کەوە ئێمە ئەمانەیە بۆ کردارە سیمولیشنەکان وەکو تاوەری دیسلیشن ئابزۆربشن تاوی تاوەرەکان لەو ڕێگەوانێ لە ڕێگەی ئەم پرۆگرامەوانێ دەستمانە کە بتوانین لەناو پرۆگرامی COCO-یە ئیسفادە لێ ببینین بۆ من بەسەر چینە چیە سمپل فلۆ شیت دیقەت بن لە بەشی خوارەوانێ لەگەڵ منەوە نەخوانە ماوسەکان لە بەشی خوایە www kim separation لێرە کلیک ئەکەین ڕاستەخۆمانمە بۆچی بۆ ئەو پرۆگرامە کەم سپریشن مۆدلینگ پرۆسس سپریشن بەشی داونلۆد ئێنە سەر فایلیەکە لێرە داونلۆد دەکەین کەوا ئەمیش لەگەڵ ئەم پرۆگرامی کەوا ئێستا هەیە وەکو گوتم 3.3 لێرەش پرۆگرامی 8 ڤێرژنی 8ی هەیە هی کەم سپریشن داونلۆد دەکەین سەت و ئۆتوانی ڕاستەخۆ داونلۆد دەکەین بەڵام پرۆگرامەکەم لایە بەم شێوازە پرۆگرامەکە داونلۆد دەکەین دواتر دەزەکەین بە چی دیقەت بن لێرە من هەردوو پرۆگرامەکەم لایە سەکەین بە دابەزانی پرۆگرامەکە یەکەم جار منی پرۆگرامەکە دابەزێنین کە بریتی لە چی کەیپ ئۆپن تو کەیپ ئۆپن ڕەنی پرۆگرامە سەرەکیە هەیەکەین ڕان ئاس ئەدمینیستریتەر بەڵێ هەنگاو بە هەنگاو دەست پێکەین زەگری دی خ بن ڤێرژنی 3.3 بەڵام لەەوە چی لەم کاتی ئێساە کە ئەگەر بۆ خودی خۆی بەڵام دەبێت چیمان هەبێ ئینتەرنێتمان هەبێ بە هەمان شێواز ئەمانەش هەموو وەکسەکان چێکەکەین بەڵێ ئەڵا ڕاستەخۆ تازەترین ڤێرژن هەیە هەردووشیان سەحەکەین بەڵێ ئەم دوانە چێکی وەکسەکانەکەین دواتر نێکست
after next. دلوقتي يعني الصح. لا اصلا ده وصيني. كيب 1 تو كيب 1 تايو بروجرامانی که ها پیویستی لکیم سپریشنانه و تایو پروگرامانی تی لک چک بو سکه چک ما کردن لگل خودی خویا ده عبازید و هر پروگرامی کشن پیویستی با اپدیت کردنه و بید راسته ها بونی اوی که های انترنت من هیا و خودی خوی اپدیت اگه زمانه برنامه‌ی کیپ 1 تو کیپ 1 یه شکل از برنامه‌ای که واهاو شوی برنامه‌کانی تو کو هایسس رابطه داره پرو ماکس کیم کات دی دبلیو سی پرو دابل برنامه‌ای که تاو بی ونه اون دی ایشم کردو ولا سری برنامه‌ای که بی کشه شو از یک جوانی هه با قوارگی که موانه که تو باندې سر همو کامپیوتر ایشی پیپ کریت با آسان ترین شوا بلام توپی پروگرامه که هم بریتیل چی بریتیل هایسیس هر کسی که هایسیسی شکر بید تا این پروگرامه نیتر آسان تره بیل لی و ایش کردن یعنی سره حتی ره بید بله اگر دی خدمه لیره کم سپریشن هشت برشنی هشتی بله اگری نیکست دواتر نیک اینستال و گوتم لاستنی دوازنی مین پروگرامه که هم پروگرامه نی که ها ایر بیتی دارن امیش دوازید ولی وکو پیشتر باستیم که هایسیس ببینه ترین پروگرامه نه نیو همین ده که ها باشترین یم بیت و بنابانکترین یم بیت بله یس بله تا این پروگرامه نی دوباره یس بله سوال این پروگرامانی که ایستش بونیه سه ام قسم آن سعی کرده ولسر همو پروگرام کن که هنوز مانند سوال این پروگرامانی که باشی واژه گشتی گشگیر ایشی آن سعی کرده تو بکاری هن ریت تو اتر نیکست فینش و به کیشه تا کسی باسی شش پروگرامی سعی کی من کرده باسی او سی او آنه بله لیرانش هم پروگرامه ایر بیتی دارن در عوض این انستال دوازر کمپلیت بله پیما بید گیشتونه تا کوتا پروگرام پروگرام ایتر نبا که باباشی وزی که زور دیار بونی هبید بله ریپیر اکین بله همان شیواز اگزالت کیپ وانیش هر پیویست منه بیت بله این اکست و تا هشوه نکه بابو خود نبسته ده یعنی دلنا کمپیتر کده بله کمپلیت بون کلاس بله کمپلیتت و تو اتمنی این ورژنی سی او پی هیه دو اتمنیش دابا زنین هر کاتی هر تازه کنوی ورژنی بو هر شکل او پروگرامه جمع این پروگرامه که بید یا پروگرامه لگه که کن بید لگالیا رو اینو بردام می لگالیا او گوتم تا یو پروگرامانی امش کمپلیت من کردوا تا یو پروگرامانی که بس من کرد او پروگرامه گشگیریانن کرد تاوی دنیا بکاری هن رید ببی کشا کلاس دواته پروگرامه شینین کم سپریشن او ای که دمان بازان دوا ران بله یس هرچند پیشتریش لاس نی پروگرامه مین پروگرام که دوازی والا میمه دوباره دوازی اینی که دیخد ولی ره هش پوینت شوارده پیشتر هش بو بله نیکست این استال بله یس بله اوکی دو تا پیویسی به دوازن هی که دیخد ولی رس سی او سی او کیپ وان تو کیپ وان اپدیتی 3.3.0.2 و تا لیسته که اپدیت کرای وانه و من تا
0.0.2 تازتری ایدید بله هوریان تایو پروگرامانی که باس من کردو من بگیشگیری ایشم رسری کردون همیان پروگرامی که بکشن و زور بیان که و تمام پلاد نسری دوباره که توانه جوازی که تو این نیل انجام کنه تایو پروگرام کنه نزیکن لیه کنه ریزالت گانیان بوی رسه پروگرامی که ایشکیت بیدو دلی و بکشه ایشکانی خودی رسر بکد و انجامی که تراده یکی باشیش دقیق تیاته بلا ما ویمین که لگل یا آسوده مون بریتی بوله پروگرامی هایسیس چوکا سرطا با هایسیس دستم پیه کرد ولی نیو همینیشه هایسیس هیچی که لیو پروگرامانی که لزور بی کمپانیا کن که تباسی پروگرامی که سیمولیش نکرید هایسیس لبیش همیانه ویا که آیا لی هایسیس دزانی یا خود نه چوکا هایسیس هیچی که لیو پروگرامانی که اچوان رید سودی لیور بگیرید لو پلانتانی که خوان همانه جاچی لی ریفاینری بید یا خود لبشی پروڈاکشن بید بویا زوربه ای او ایشانی که بی نیو مبلاو کراتانه آنی که تایبتن بندازیار به تایبتی اینو تو کیمیایی سپیشل کیمیایی داوی چی کراو داوی پروگرامی هایسیس کراو یا خود پرو مکس بله حوریان پیویسی باب دیتا تقریبا یک دخو پنجا چرکی ما ها یک دخانی ها پتاک بطاعتی اب دیتا بیتانه اگر هر کسی تنها که آتیت هر پروگرامی دا باز نی و هر کسی که شی تی ده هست آب دل نیایوانه بعدی در کردن و یک آیا شلا به هر شی وازیک بتوانین آب بیگو من دبین ایر بتی در تاکو آیت تی دست که بود طبعا امده دیگه شکلی دست روی که آتنه اینترنت کت این رو دکت خیره ها تا اوکو زودتر ابدیل بیتوانه تنها ام کرداره لیکم جاره انجام دید دواتر با اصایی کت پروگرام کت ایش لسر کرد و بکیشه کبشو از بردام بیت کم ایگو سینم تا اوکو پروگرام کت بطاعتی دا بازید بله هوریان سلاح نو حوت برشه وزا بله دوات نیکست دوات فینش بله توانین تازتین ورژن 8.1.4 دابا زنین بحمان شواز رای دگرم تاکو همیش ابدیت بیتانه بله هوریان سایان او حوت چه شرکه ایکی ما بطابون همش ابدیت بوده وانه همش دوباره پیویستی به چیه هی ابدیت کردنه هی اگر هر کمی نه ولی پرش نکی بیشو غلی داب لب با همش آلیم بله لبین چون که هرش چکین تازه سر بو بخوی داداتی که آده بازنید next to finish
بڵێ ئەمەشە بدەیت دەکەینەوانێ تقریبا نیم ساعتی پێش تاوەکو وەتەواوەتی ئەبدەیت بێت تۆ بەردەوام لەگەڵی تاوەکو ئەبدەیت دەکە کۆتایی دێت من لێرە ڤیدیۆکەت ڕادەگرم تاوەکو کات زۆر نەخایەنێ فینیشت تاو ئەبدەیت بووە ئۆڵ ئەپس بەترێ بەشینەوانێ کاپ ئۆپن تو کاپ ئۆپن لە بەشی خوارەوانێ لێرە هەوڕیان COCO بچین بەشی کێوانێ COFE کاپ ئۆپن فلۆ شیت ئینڤایرۆمێنت 64 باشە دواتر پرۆگرامەکە کینەوانێ ئەمە ڕووکاری تای پرۆگرامەکەیە و هەر شتێک مانەوێت دەست پێ بکەین بچینە بەشی سێتینگ ئەو پاکەجی کە مانەوێت بۆ نمونە ئاد دواتر هەر کۆمپۆنەنتێک چی هەڵبژێرین بەشی TEA Thermodynamic Engineering Application ئۆکەی بۆتە سێلێکت دەکەین دواتر ڕیمۆڤ بکەین بەڵێ ڕاستە خۆ بەشتێنی بەشی ئا دەوانێ دوای لە سێلێکت دەکەین نو بەناوی چی وانێ بۆ نمونەی خۆمانێ با پلانتەکە بەناوی خۆمە بێ یعنی تۆ بارزی خۆت کاروان یا خۆ دەتوانی بنووسین چی بنزین تولوین سپریشن دواتر مۆدی سێ دەکا کام پاکەجە هەڵبژێری بۆ نە پێنگ ڕەبسن دواتر کۆمپۆنێنتەکان هەڵبژێرین ئەم شێوازە چی مانەوێت بنزین تێسێکش ئێشتێکس ئۆکەی دواتر ئاد دواتر تۆلوین C7H8 بەڵێ دواتر ئۆکەی بەڵێ دواتر ئێستا پلانتەکەمان حەزرە هەرچێکمان بیەوێت ئەم شێوازە توانین یەک بە یەک چی بکەین ئەمە تەنها سێتکردنی بوو کەوا چی بکەین چۆن پرۆگرامەکە دابەزێنین بۆ دواتر چینە بەشی سێتی ئەو پاکەجێی کە مانەوێت هەڵەبژێرین هیوام وایە ئینشاڵا جێگەی سوودی هەموو لایەک بێت تا ڤیدیۆیەک تر هاتە لەگەڵ